سڵاوتان لێبێ هاوڕێیانی ئازیز و خۆشەویست مناڵە چاوگەشەکان ئەم کاتەتان باش هیوادارم هەموو لایەکتان زۆر باش بن ئەمڕۆش چیرۆکێکی زۆر خۆشم بۆ ئامادە کردوون هیوادارم کە جێگەی سوود بێ بۆ هەموو لایەکتان چیرۆکەکەشمان لەژێر ناونیشانی کچە شکست خواردۆکە سایە قوتابی پۆلی هەشت بوو. ڕۆژێکیان قوتابخانەکەیان ڕۆژی ساڵانەی وەرزشییانە کرد. سایە لە پێشبڕکێی سەد مەتری بەشداری کرد و ئامادە بوو تا پلەی یەکەمی بەدەست بێنێ. سەیری پێشبڕکێکارەکانی تری کرد کە زۆربەیان نیگەرانیان پێوە دیار بوو. لەو کاتەیا دادوەر شاوڕی دەستپێکردنی لێیا و هاواری کرد، ئامادە بن! دواتر وتی، دەرچن! بەشداربووەکان بەو پەڕی هێزی خۆیانەوە ڕایانەکرد. تەماشاکەرانیش هاواریانەکرد، دەی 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 بڕۆن، ئافەرین! سایەش هەر بەردەوام ڕایەکرد. لەناکاو سایە کەوت و قاچی خلیسکا. بەڵام بە خێرایی هاوسەنگی گەڕاندەوە بۆ خۆی. لەو ساتەدا کچێکی بەشداربووی پێشبڕکێکە پێشی کەوت. بەو شێوەیە سایە لە پێشبڕکێی سەد مەتری پلەی یەکەمی لەدەستیا. ئەو شکستە تووشی بێئومێدی و تووڕەییەکی زۆری کرد. باوکی سایە کە هاتبوو لەگەڵیا بۆ یاریگاکە، بینی تووڕەیی بە ڕووخساریەوە دیار بوو. باوکی لێی نزیک بۆوە و کوپێک شەربەتی پێشکەش کرد، وتی، ئافەرین ئەی کچە ئازیز و ئازاکەم، تۆ دووەم بووی لە پێشبڕکێکەیا، ئەوەش لە بردنەوەی پێشبڕکێکە و هەرگیز کەم ناکاتەوە، دەی ئێستاش با بگەڕێینەوە بۆ ماڵەوە. سایەش بە بێدەنگی مایەوە و هیچ شتێکی نەوت، لەگەڵ باوکیا پێکەوە گەڕانەوە بۆ ماڵەوە. بۆ ڕۆژی دواتر سایە لەگەڵ ئەندامانی خێزانەکەیا ڕۆیشتن بۆ گەشتێک. لە میانی گەشتەکەیا سایە بیریە کردەوە. باشە من بۆچی پێشبڕکێکەم دۆڕان؟ ئەبوو من یەکەم بوومایە. لەبەر ئەوەی ڕۆچووبوو لە بیرکردنەوەکانیا درکی بەوە نەکرد کە برا بچووکەکەی بانگیەکە بۆ ئەوەی کە کەمێک میوەی پێشکەش بکا. سایە هیچی نەخوارد و بە بێدەنگی مایەوە. لەو کاتەیا باوکی لە تەنیشت سایەوە دانیشت کە هێشتا تووڕە و بێتاقەت بوو. باوکی پێی وت، ئایا تووڕەییت دامرکایەوە لەو کەسەی کە پلەی یەکەمی بەدەست هێنا؟ سایەش بە دەنگێکی تووڕەییەوە وەڵامی یایەوە وتی، نەخێر، هێشتا زۆر ڕقم لێیەتی. ئەو شایەنی سەرکەوتن نەبوو. باوکیشی وتی، کچی خۆم ئەوە ستەمە، ئەو پێشبڕکێکارێکی کارامە بوو. سایەش وتی، ئەگەر نەخلیسکامایە ئەوە من پێشبڕکێکەمە بردەوە بە دڵنیاییەوە. باوکیشی بە نەرمونیانیەوە ئامۆژگاری کرد و وتی، ئەزانم وایە، بەڵام هەمووان ئەکەونە هەڵەوە. کارەکە بەو شێوە توندە وەرمەگرە، پێویستە کەمێک ئارام بی. ئیتر سایە لە هەموو ئەو شتانە تێگەیشت کە باوکی پێی وت. وتی توڕەبوونەکەم هێور بۆوە. ئیتر بە باوکی وت ڕاست دەکەی باوکە گیان، من بە هەڵە بیرم کردۆتەوە. وا هەستمەکرد تەنیا ئەبێ خۆم بم، لە هەموو شتەکانا یەکەم بم. بەڵام تۆ ڕاست دەکەی. ئەویش کەسێکی زۆر کارامە بوو لە پێشبڕکێکەیا بۆیە توانی پلەی یەکەم بەدەست بێنێ. خۆ کات نەبڕاوە. جارێکی کە لە پێشبڕکێیەکیا بەشداریەکەمەوە و کاتە هەوڵێم پلەی یەکەم بەدەست بێنم. ئیتر لەگەڵ براکەیا دەستیان کرد بە یاری کردن و چێژی تەواویان بینی لە گەشتەکەیان. ئیتر زۆر زۆر دڵخۆش بوو. بۆیە ئەو ڕق و توڕەیی کە لە دڵیا بوو ئیتر نەما و هەستێکی باشیشی هەبوو بۆ هاوڕێکەی. کاتێک کە گەڕانەوە لە گەشتەکە، چوو بۆ لای هاوڕێکەی و لە ناخی دڵیەوە پیرۆزبایی لێکرد و پێشی وت کە من یەکەم ڕۆژ زۆر زۆر توڕە بووم لەبەرئەوەی هەستم کردووە کە بەهۆی تۆوە من نەمتوانیوە پلەی یەکەم بەدەست بێنم بەڵام هەڵەکە خۆم بووم لەبەرۆی خۆم قاچم خلیسکاوە و کەوت و بۆیە تۆ شایەنی ئەوە بووی کە پلەی یەکەم بەدەست بێنی بەڵام گرنگ ئەوەیە ئێمە بەشداریمان کردووە و بەردەوام بووین و بەردەوام ئەبینەوە. کەواتە گیانی وەرزشی بەخششێکی زۆر گرنگە و مرۆڤ پێویستە لەسەری ڕۆژ لە دوای ڕۆژ لە ژیانیا. دەری بخە. ئەگەر شکستی هێنا یان سەرکەوتوو نەبوو، نابێت تووشی تووڕەیی و چۆکدادان بێ. بۆیە ئەبێ بەردەوام هەوڵ بەیتەوە بۆ ئەوەی بتوانی لە پێشبڕکێکانی ترا ئەنجامێکی باش بەدەست بێنی. هەندێک جار بینیومانە تەنانەت کەسە گەورەکانیش کاتێک یارییەک ئەکەن، هەندێک جار توڕەبونێک دروست دەبێ لەبەرئەوەی حەزەکا خۆی بیباتەوە بەڵام مەرج نیە جاری وا هەیە دەرفەتەکە بۆ تۆ ئەڕەخسێ تۆ یەکەم بێنی تۆ براوەی ئەو یاریە بی هەچ جۆرە یاریەک بێ هەچ جۆرە وەرزشێک بێ بەڵام هەندێک جار بەهۆی هەڵەیەکی بچوکەوە یان بەهۆی ڕوداوێکەوە وا ئەکا کە تۆ بکەویتە دواوە و کەسێکی دیکە پێشی تۆ باتەوە، کەواتە ئەمە ئەوە ناگەیەنێ کە تۆ شکست خواردووی، بەڵکو تۆ کاتی زۆرترە لەبەردەمایە و ژیانێکی دوورودرێژمان لەبەردەمایە، ئەتوانی زیاتر هەوڵ بەیت و لە پێشبڕکێکان و یارییەکانی ترا و لە وەرزشەکانی کەیا هەوڵی زیاتر بەیت و بۆ ئەوەی بتوانی ئەوە بەدەست بێنی کە خۆ دەتەوێ. کەواتە هەمیشە بە ئومێدەوە بەرەو پیری هەموو شتەکان بڕۆن و هیچ دوودڵ مەبن لە تواناکانتان و هەرگیزیش کۆڵ مەیەن لە کەوتن چونکە لە دوای هەموو کەوتنێک ئەتوانی جارێکی کە هەستیتەوە و بەردەوام بی لە ڕۆیشتن. بە هیوای سوود بەخشین بە ئێوەی ئازیز و خۆشەویست و هیوادارم چیرۆکەکەم سوودێکی باشی هەبووبێ بۆ هەموو لایەکتان. هەتا بەرنامەیەکی تر و چیرۆکێکی نوێ خواتان لەگەڵ.